سلاو برزان او روش لگل فیرکاری کنو لگل تانین فیرکاری او رومان لباره ساز کردنی هجماری تایبتی فیسبوک ایوه دتوانن هجماری تایبتی فیسبوک با دو رگه ساز بکن یان با ادرس ایمیل یا اوی که با جماره تلفونی خودتان ایمه با ادرس ایمیل ساز دکن هر دو رگه هر وگ یکن فرق کیوین لگل یکنین سرتانی مال پر فیسبوک دکن لهنگاوی یکم دا لنا مال پرای فیسبوک دو بشنه بشی سر و با کسانه که جمعه فیسبوک یعنی هیا که دیانه هیا لگیم ببین اما کارم با بشی نیا دین بشی جیر و که بشی ساین اپ با ساز کردنی جمعه نوی فیسبوک لو بشه نو ناسنامه من تو مردقین ار وکو که دبینن لو بشج عدس ایمیل خومن تو مردکین که ایو دتوانن جمار تلفونی خوشتن تو مرد کن به رگه که بخوتن پیو خوش دبه دوباره لو بشج عدس ایمیل من تو مردکین و ببری دوم لو بشه تی پروشه تایبتی خو من حال دب جهرین دو کنه لو بشه روشی لدائک بون من حال دب جهرین لیر سالی لدائک بون من حال دب جهرین لو بشه روشه که حال دب جهرین و لو بشه منگه که لو بشه تو خالنه که جنسیتی او مشخص دکا اما گزنه میل یعنی پیا و حال بجیرین دوای تو مارکردنی زنیار یکانتان لسر کریت اکاونت کرته دکین و دسین هنگاو که دوم لو بشه چند دانه حال بجرده هنه که ایو ده توانن لطریق هات میل یعنی یاهو مسنجر یعنی ویندوز لایف مسنجر هاوره کن تن به دوز نوا که ایمه ده فیرکاری اکی دی چونی تی دوزی نوایی هاوره کن و فیر دکین لسر نیکس کرته دکین لیر لسر سکیپ ستیپ کرته دکین و ده چین نیو فیسبوک ایمه توانی من هجمه رکی تایبتی فیسبوک بخو من ساز بکین هر بکو دبینن لبشی سر و هر که کو دبینن او ایمیل که داو تانه دیهوه تایید بکره با تایید کرنی ایمیل لسر کانفرم ناو کرته دکین دو مال پاره که بویتو و عدسی ایمیل خو من تو مردکین لسر نیکس کرته دکین تی پروشه خومنده را تو مرده کین لسر ساین این کرته دکین هر وکو دبینن ادرس ایمیلی ما تایید کرا للان فیسبوکو ایمه لسر بشی پروفایل کرته دکین لیر ده من هوه وینه که بخو من دابنین لسر اد فوتو کرته دکین
بە تێک فۆتۆ دەتوانین وێنەیەکی بگرین بە ئاپلۆد فۆتۆز دەتوانین وێنەکانی کە نێو کامپیوتەر یا بوشی مۆبایلماندایە هەڵبژێرین. ئێمە لەو بەشە وێنەیەکی بۆ خۆمان هەڵدەبژێرین. وێنەکەمان ئاپلۆد دەبێتە سەر فەیسبووک. لەو بەشە دەتوانین وێنەکەمان تەنزیم بکەین بەو جووری پێمان خۆشە. لێرە لەسەر سێوکردە دەکەین. وەکو کە دەبینن وێنەکەمان ئاپلۆد کرا لەسەر فەیسبووک. دوای هەڵبژاردنی وێنەی تایبەتی خۆمان لەو بەشە دەمانهەوێ وێنەیەکیش بۆ کاوەری فەیسبووک هەڵبژێرین. لەسەر گزینەی ئات کاور فۆتۆ کردە دەکەین. دوای لەسەر گزینەی ئاپلۆد فۆتۆ کردە دەکەین. لەو بەشەش وێنەیەکی بۆ کاورەکەمان هەڵدەبژێرین هەروەکو دیتو. وەکو دەبینم وێنەکەمان ئاپلۆد بوو، لێرە دەتوانین بە دراگ ئەند دراپ تەکاندانی عەکس جێگای وێنەکەمان دروست بکەین. دوای لەسەر گزینەی سێو چێنج کردە دەکەین. وەکو دەبینن وێنەیەک بۆ کاوەری خۆمان هەڵبژار. هیوادارین ئەو فێرکاریە بە کەڵک وات بێ تا فێرکاریەکی دیکە ئاگاداری خۆتان بن.